نەبوو. ئیتر ئەمریکا هەروەکو دەزانین ئەوە دوو مانگە لەگەڵ ئێران خەریکی گفتوگۆیە، خۆی دەبێ لە ئەم یەکشەمەیەشدا ئیتر دیدارەکان سەر لە نوێ ئەنجام بدرێنەوە، بەڵام دوای ئەم هێڕشە ئەنجام دەدرێن یان نا، ئەمیان بەڕاستی جێگەی گومانە. وا دیارە دۆناڵد ترامپ ئەوەشی نەشارد بووە کە تا ڕادەیەک بێ هیوایە لە ڕێککەوتنەکاندا. وا دیارە مەبەستی دۆناڵد ترامپ ئەوەیە ئەوەی کە لە ئەمریکا دەیەوێ ئیران تەعویزی بۆ نادا، واتە بەرنامەی سفر نوکلەری ویانیش 3% پیتاندنی نوکلەری، ئیتر ئێران مل نادا بۆ ئەوە. ئێران ستراتیژیەکەی ئەوەیە ئیتر مەسلەی نوکلەری وەک مەسلەیەکی سەروەری نەتەوەی خۆی دەبینێ، یعنی لەو بارەیەوەدا خەتی سوورە، بەڵام ناشی هەوێ ئەوە بشارێتەوە کە ئامادەی ڕێککەوتنە لە هەڵومەرجێکی وا خراپدا کە ئێران تێیدا تێپەڕ دەبێ لە بواری ئابووری، لە بواری سەربازی، لە بواری هەڵومەرجی جیۆپۆلەتیک، لە دوای حوتی ئۆکتۆبەر، لە دوای کوشتنی حەسەن نەسڕۆڵا و بریندارکردنی حیزبوڵڵا کە هەتاوەکو ئێستاش برینەکانی ساڕێژ نەبوونە، و لە هەمان کاتدا لە دوای لەدەستدانی سووریادا، ئیتر ئێران شانسێکی دیکەی نییە کە بەبێ گفتوگۆ بتوانێت ئەم قۆناغە تێپەڕێنێ. بۆیە ئێران ئەمەی نیشان داوە کە دەیەوێت لەسەر مێزی گفتوگۆ لەگەڵ ئەمریکادا ڕێک بکەوێت. بەڵام ئەوەی دۆناڵد ترامپ و ئیدارەکەی دەیان هەوێت کە ئیدارەیەکی لایەنگری ئیسرائیلیە، ئەوان باس لە بەرنامەی سفر نوکلەری دەکەن. بەرنامەی سفر نوکلەری مەبەستیان ئەوەی معمر قەزافیە. معمر قەزافی لە دوای لێدانی هێڕشەکانی ئەمریکا بۆ سەر عراقدا، بۆ سەر سەدام حوسێندا، ئیتر ئەو بڕیارەیدا و ئەمە معمر قەزافی و لیبیای ڕزگار نەکرد. لە کۆتاییدا هەر لێیاندا و بە شێوەیەکی سەربازی لێیاندا، نەوەکو بە تەنیا ڕاپەڕینی ناوخۆی. بۆیە ئیتر ئێرانیەکان دەرسیان لەمە دەرخستووە و تاقە ڕێگایەک بۆ ئەوەی ئەوان لە ئایندەدا خۆیان پێ بپارێزن هەبوونی چەکی نوکلێریە لە بەرامبەر ئەمریکادا، لە بەرامبەر ئیسرائیلدا. لەمە زیاتر ئێرانیەکان هەست بە هیچ شتێک ناکەن. بەڵام لە حاڵەتی ئێستادا کە ڕەوشەکە زۆر زۆر خراپە و ئێران لە ڕووی جیۆپۆلەتیکیدا لە پاشەکشێدایە، پەڕ و باڵەکانی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا شکاون، ئیتر ئێران ئامادەیە ماوەیەک ئەو مەسلەیە دوا بخا. ستراتیژی ئێران، سیاسەتی ئێران هەتاوەکو ئێستا بەو شێوەیە. ئیتر بۆیە تەماشا دەکەین لەو بارەیەوە ئەوەی کە ئیسرائیل دەیکا بێگومان لە بۆ ترامپ مەسلەیەکی دوولایەنەیە. یەک، لە لایەکەوە دوای ئەو هێڕشەدا ئیتر دۆناڵد ترامپ ئەتوانێ پەیام بگەینێتە ئێران کە هێڕش مەکەنە سەر ئێمە، وا دیارە لە پەیامەکەیدا ئەمە هەیە، هێڕش مەکەنە سەر ئێمە، ئێمە هیچ پەیوەندیەکمان بەو هێڕشانە ئیسرائیل نییە، ئیسرائیل بە تاقەلایەنە ئەو بڕیارەی داوە، لە هەمان کاتدا ئیتر با دەرگای دیالۆگ کراوە بێ و بەردەوام بێ و ئێمە بتوانین ڕێک بکەوین و ئەم هێڕشەی ئیسرائیل بکاتە کارتێک بۆ ئەوەی زیاتر تەعویزی زیاتر لە ئێران وەربگرێ و ناچاری ڕێککەوتنێکی دیکەی بکە. یعنی لێرەدا ئەمە، بەڵام لایەنێکی دیکەی هەیە. ئێستاکە لە هیچ شەڕەکاندا لە دوای تەقاندنی گولەی یەکەم، تۆپی یەکەمدا، موشەکی یەکەمدا، فڕۆکەی یەکەمیندا، ئیتر ئەو پیلانەی کە لە مێشکی مرۆڤەکاندا هەیە وەکو خۆی جێبەجێ نابێ. ئێمە لە زۆر شوێندا ئەمەمان بینی. جگە لەوە ئەوانەی دۆناڵد ترامپ هەتاوەکو ئێستا باسی کردوونە دەربارەی ئۆکرانیا، دەربارەی شەڕی غەززە، دەربارەی شەڕی ئابووری لەگەڵ چاینا، هیچ لە هیچ کامێکیاندا سەرکەوتوو نەبووە، لە هەموویاندا ئیتر لە پاشەکشێدایە. بۆیە لەو بارەشەوە ئێستاکە بۆ نمونە ئەگەر بێت و رووسیا بێتە ناو بابەتەکە، هەرچەندە من شیمانەی ئەوە ناکەم رووسیا بێتە ناو ئەو بابەتە، رووسیا ڕەنگ بێ هەروەکو چۆن بەشار ئەسەدی فرۆشت ئێران بفرۆشێت و رووسیا لەگەڵ ئۆکرانیا لە ناو شەڕێکی زۆر زۆر سەختدایە، دەیهەوێ لەو ماوەیەدا کە دۆناڵد ترامپ لەسەر دەسەڵاتە بتوانێ بە هەموو شێوەیەکان ئیتر ئۆکرانیا ببەزێنێ، بەلای کەم ئیتر ئەو ناوچانەی کە وەک خاکی خۆی دەبینی ڕووس زمانەکان لە دەستی دەربێنێ، ڕژێمی کیف بگۆڕێ و ڕژێمێکی نوێی لە شوێنی دابنێ و لە هەمووشی گرنگتر ئیتر تەواو دەرگای ڕەش لە ژێر دەستی ئۆکرانیادا دەربێنێ. ئەمە ڕەنگ بێ بکاتە فرسەتێک لە کاتێکدا کە دۆناڵد ترامپ لەسەر دەسەڵاتە، نایهەوێ بە شێوەیەک لە شێوەکان دەست لە شەڕەکە وەربدا لە شەڕی ئۆکرانیا و ڕووسیادا. ئەوەی دەمێنێتەوە چاینا و کۆریا لەو بارەیەوە چی دەکەن، بەڕاستی تا چ ڕادەیەک دەکەونە ناو ئەم شەڕە، بە چ شێوەیەک دەکەونە ناو ئەم شەڕە، ئەمەیان بابەتێکی زۆر زۆر گرنگە و ئەمە ئەگەر هاتوو ئەمانە ڕوویاندا بێگومان ئێران دەستی خۆی لە بەرامبەر ئەمریکا دەکاتەوە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. ئێران دەستی خۆی لە بەرامبەر ئەمریکا بکاتەوە، مەسەلەکە بە تەنیا سەربازی نییە، بەڵکو پرۆژەکانی دۆناڵد ترامپ لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە کەنداو هەموویان ئیتر ئاوێکی ساردیان بەسەردا دەکەی. ئەتۆ لێرەدا نیگەرانیەکانی ئیداری ترامپ ئەوەیە و نیگەرانی وڵاتانی کەنداویش لە سەروی هەمویاندا سعودیا و ئیمارات و پاشان قەتەر لە بەرامبەر ئێراندا ئەوێ، چونکە لە هەر سێ شوێندا تەماشا دەکەین سەربازگەی ئەمریکی زلو زەبەلاحەن و هەر سێ لایەن لە ڕێگای کەنداودا ئیتر نەوت و غازەکانیان دەفرۆشن و ئەمەش لە بۆ ئێران کارێکی زۆر زۆر زەحمەت نییە کە بتوانێت گەرووی هورمز بە تەواوەتی دابخا. ئیتر لە ئێستاوە ئەمە داخراوە، گەشتە ئاسمانیەکان داخراون، هەموو شوێنێک داخراوە. ئیتر ئەمە ئەگەر بێت و ماوەیەکی درێژ بەردەوام بێ، ئەوە هەم لە بۆ ناوچەکە و هەم بە تایبەتی لە بۆ ئەمریکا و بە تایبەتتر لە بۆ هاوپەیمانەکانی ئەمریکا لە ناوچەکەدا کێشەیەکی زۆر زۆر گەورە دروست دەکات، چونکە ئێمە دەزانین سعودیە و ئیمارات و قەتەر لە بواری ئابووریدا وەبەرهێنانێکی زۆر زۆر گەورە دەکەن و وەبەرهێنانەکانیان وەبەرهێنانی تەکنەلۆژیە، وەبەرهێنانی پترۆلی نییە، بەڵام بۆ ئەوە دەبێ پترۆل ماوەیەکی دیکە خەرج بکرێ و هاوردە بکرێ و ئەمانە هەمووی کێشەی زۆر زۆر سەرەکین. ئێستا کە لەسەر ئەوە دەمینێتەوە ئێران چۆن وەڵام ئەداتەوە. بێگومان وەڵام ئەداتەوە، بەڵام چۆن وەڵام ئەداتەوە؟ ئایا ئێران هێزێکی نێودەوڵەتی وەکو چاینا، وەکو کۆریا، وەکو رووسیا با بڵێین، ئەگەری ئەوە هەیە بە شێوەیەک لە شێوەکان پشتگیری ئێران بکا لە شەڕەکەدا و ئێران درێژە بەو شەڕە بدا؟ ئەمەیان بابەتە سەرەکیەکەیە بەڕای من. ئەگەر نا بابەتێکی کە نەماوە، ئێران ئەتوانێ لە ماوەیەک هێڕش بکاتە سەر ئیسرائیل و دیارە ئیسرائیل لەو بارەیەوە تاڕادەیەک تەدبیری خۆی وەرگرتووە، بەڵام ئەو تەدبیرەش بێگومان جیاوازی هەیە. یعنی ئێمە بینیمان لە هەموو هێڕشەکاندا، هەم هێڕشی حوسیەکان هەم هێڕشی ئێران بۆ سەر ئیسرائیل، موشەکەکان دەتوانن سیستەمی بەرگری ئاسمانی ئەمریکی و ئیسرائیلی ببەزێنن، بەڵام تا چ ڕادەیەک ئەتوانن لەسەر ئەو موشەکانە کڵاوەی بەهێز دابنێن بۆ ئەوەی بتوانن هێزی تێکدانیان زیاتر بێ و بە تایبەتیش بارەگا ژێر عەرزەکانی ئیسرائیل بکەنە ئامانج، ئەمەیان جارێ نازانین. بەندەرەکان بە تایبەتی بەندەری حەیفا بکەنە ئامانج، ئەمەیان نازانین. حیزبوڵڵا تا چ ڕادەیەک دەتوانێ سەر لە نوێ بێتەوە مەیدان هێڕشێک بکاتەوە سەر ئیسرائیل، ئەمەیان بەڕاستی جارێ نازانین. و ئەمە کاریگەری بە تایبەتی لەسەر سووریا و لەسەر عێراق چی دەبێت؟ یانی ئەمە خۆی بابەتە گرنگەکەی، یانی پێشتریش ئێران لە بەرامبەر ئیسرائیلدا لەو شوێنانەدا وەڵامی ئیسرائیلی داوەتەوە کە ئەو شوێنە ناتوانێت وەڵامی ئێران بداتەوە. لە عێراقدا، لە هەولێردا. ئایا ئێستاکە هەمان شت دەکا ئێران یان نا؟ واتە لە عێراق وەڵامی ئیسرائیل دەداتەوە یان نا؟ ئەمەیان بەڕاستی بابەتی چارەنووسسازن و لە هەمووشی گرنگتر ئێمە دەبینین لەو ماوەیەدا مەسعود بارزانی بەبێ موناسەبەت هاتە دەنگ، هەڕەشەی زۆر زۆر توندی لە حکوومەتی عێراق کردن و لە هەمان کاتدا ئیتر تەماشامان کرد ڕێککەوتنێکی نوێی وزە، نەوت و غاز ئەنجامدرا لە ئەمریکادا و ئەمە حکوومەتی عێراقی زۆر زۆر ناڕازی کرد و بووە هۆی بڕینی مووچە. بڕینی مووچە. لە هەمان کاتدا ئێمە دەبینین لە هەولێردا جم و جۆڵی عەرەبە بەعسیەکان کەم نین، لە ئوردوندا جم و جۆڵێکی دیپلۆماسی تڕافیکێکی زۆر زۆر گەورە هەیە وەکو سەردەمی داعش. کەواتە لێرەدا پرسیارەکە ئەوەیە لەگەڵ لێدانی ئێران لەگەڵ لێدانی ئێران لە ناوخۆی عێراقدا هێزەکان چی ئەکەن؟ هێڕشی بەغدا ئەکەن یان نا وەکو سەردەمی داعش؟ سونیەکان بەعسیەکان کە لە هەولێرن ئەمانە چ پیلانێکیان لە ژێر سەردایە بەڕاستی دەبێ حیسابی زۆر زۆر گەورە لە بۆ ئەوانە بکرێ وە لە سوریادا نازانین بەڕاستی ئێران تا چ ڕادەیەک توانای هەیە هێزەکانی دیکە بجولێنی ئەو هێزانەی هەن نین بەڕاستی نازانین چونکە پێش چەند ڕۆژێک بەر لە ئێستا ئیتر لە سووریا دوو موشک فڕێدرانە ناو خاکی ئیسرائیل و ئیسرائیل حکوومەتی نوێی سووریای لە ناو کەوانەدا کردە ئامانج و زۆر بەتوندی لێیدان و ئێستا کە دەنگۆی ئەمە هەیە کە حکوومەتی ئەحمەد شەرع و موشەکانی فڕێ نەداون، منیش باوەڕ ناکەم، چونکە ئەحمەد شەرع بە هەموو شێوەیەک لە شێوەکان لەگەڵ ئیسرائیل لەناو هاوپەیمانیەکدایە، بە ئاشکرا ئەڵێ ئێمە هەردووکمان دوژمنی سەرەکیمان هەیە و لەو بارەیەوە یەکین و دیارە مەبەستی ئێرانە لەگەڵ ئیسرائیل ئێمە یەکین. ئیتر بەردەوام پەیامی خۆش خۆش لە بۆ ئیسرائیل ئەدا و لە هیچ شوێنێکدا لە دژی ئیسرائیل هەڵسوکەوتێک ناکا، بەڵکو بە پێچەوانە ئەوەی ئیسرائیل دەیەوێ ئەحمەد شەرع و دەستەی تەحریر شام لە سوریادا ئەنجامیان دا و لە هەمووی گرنگتر ئیتر ڕووخاندنی قەڵای ئێران بوو لە سوریا و لە هەمان کاتدا دەرکردنی حیزبوڵڵا و ئێستاکەش ڕێگا گرتن لە حیزبوڵڵا کەن کە نەتوانێ کەلوپەلی سەربازی و لۆجستیکی و خواردەمەنی لە ئێرانەوە لە ڕێگەی عێراقەوە لەوێشەوە بۆ سووریا لە بۆ بچێ و ئەمانە بەڕاستی پێشکەوتنی زۆر زۆر گەورەنە جگە لەوەی کە ئیسرائیل ئیتر خاکی سووریا ڕۆژ بە ڕۆژ داگیر دەکا و حکوومەتی ئێستاکەی دیمەشق هیچ هەڵسوکەوتێکی نییە، هیچ کاردانەوەیەکی نییە جگە لە چەند قسەیەکی بێمانا و بێکردادە. ئیتر ئەمانە هەمویان هەن، بەڵام وەکو وتم لە عراقدا بابەتێکە بەڕای من زۆر زۆر هەستیارە، زۆر زۆر مەترسیدارە لە عراقدا. ئایا حکوومەتی هەرێمی کوردستان و بەعسیەکان دەکەونە ناو پیلانێک دژ بە حکوومەتی عراق یان نا؟ ئەمەیان دەبێ بزانین و لەو بارەشەوە تەماشا دەکەین حکوومەتی سوودانی هەستی بەوە کردووە و لەو بارەیەوە وا پێدەچێ هەتاوەکو ئێستا نەکەوتبێتە ناو ئەو پیلانە، هەستی بەو پیلانە کردووە، ئەزموونیان لە شەڕی داعش وەرگرتووە کە لە ئوردون پیلانی لە بۆ داندرا، ئێستاکەش لە ئوردون هەمان پیلان لە ئارادایە بە شێوەیەک لە شێوەکان. ئەمە لایەنێکی دیکەیە، لایەنێکی ناوچەیی زۆر زۆر گرنگە کە بابەتەکە بەرەو کوێ دەبا بەڕاستی لە ئێستادا نازانین. لە کاتژمێرەکانی ئایندەدا ئەم شتانە هەموومان بە چاوی خۆمان دەبینین، بەڵام ئەوەی ئێستاکە ڕوویدا و ئەمشەو ڕوویدا ئێستاکە بەردەوامە چەند ڕۆژی تر و چەند سەعاتی دیکەش بەردەوام دەبێ بەڕاستی ئیتر ڕۆژهەڵاتی ناوەڕاست و ناوچەکە جیهان بەرەو قۆناغێکی نوێ دەبا لە دوای شەڕی ئۆکرانیا ئیتر چەند ڕۆژێکیش پێش ئێستا تاقیکردنەوەیەک لە نێوان هیندستان و پاکستان هاتە ئاراوە ئەمەش بەدەر نییە لە شەڕی جیۆپۆلەتیکدا، ئێمە بینیمان لەوێ چاینا و ئەمریکا چەکەکانیان چۆن تاقیکردنەوە. لە بەرامبەر یەکتریدا و ئەمە ڕەنگ بێ ئێستاکە لە نێوان ئیسرائیل و ئێراندا دووبارە ببێتەوە و ئەمە دوور نییە بگاتە شەڕێکی ناوچەی جا لە ڕێگای پرۆکسیەکان دەبێ لەلایەن هێزە هێز و دەوڵەتە وەکیلەکان دەبێ و دیارە هێزەکان هێزە فاکتۆرە نادەوڵەتەکان بەس نین، ئێستا کە دەوڵەتەکان هاتوونەتە ئاراوە ویانیش ئیتر دەبێتە شەڕێکی ڕاستەوخۆی جیهانی. لە کوێ کۆنتترۆل دەکرێت، لە کوێ کۆنتترۆل ناکرێ، ئەمەیان بەڕاستی نازانین. بەڵام یەک لە احتیمالە سەرەکیەکاندا بەڕای من ئەمەیە ئێران وەڵامێک بداتەوە و ئەو وەڵامە وەکو وەڵام، وەکو وەڵامێکی پێویست بە ناوخۆی ئێراندا بفرۆشێ، لە هەمان کاتدا بەردەوام بێ لەسەر مێزی گفتوگۆ لەگەڵ ئەمریکادا بۆ ئەوەی بگاتە ڕێککەوتنێک. و ئەمە دەستی دۆناڵد ترامپ لەسەر مێزی گفتوگۆدا زیاتر دەکا. بەڵام وەکو وتم ئەگەر هێزێکی نێودەوڵەتی و ناوچەی بکەوێتە ناو بابەتەکە ڕاستەوخۆ ئەمە دەستی ئێران دەکاتەوە بۆ ئەوەی هێڕشەکە بکاتە هێڕشێکی هەرێمی گەورەتر و دژ بە ئەمریکا، دژ بە هاوپەیمانەکانی ئەمریکا، و ئەمەیان ڕۆژهەڵاتی ناوەڕاست دەگەینێتە قۆناغێک کە بەڕاستی لە ئێستادا خوێندنەوەمان بۆ نییە، جگە لەوەی کە ئەتوانین بڵێین تاریکاییەکی زۆر زۆر گەورە بە ڕێگادایە. هاوڕێیان لەمە زیاتر نامەوێ درێژی بکەم، بابەت گەل و هەواڵ و دەنگوباسی زۆر لە ئارادان. ئیتر وابزانم لەسەر فێسبووکیش ئەوەم نامێنێ، ئیتر پەخش نامێنێ. تکایە ئەوانەی لەسەر فێسبوک تەماشای ئەو بابەتە دەکەن وەرنە سەر یوتوب. دیارە فێسبوک لایفەکە پەک دەخاتن ئێستاکە، وەرنە سەر یوتوب تکایە، یوتوبی هیوا خۆشناو هەروەکو ناوەکەم نووسراوە لە ژێرەوە، ئەو ناوە تاقی بکەنەوە و وێنەی من و کەناڵی یوتوبی من دەبینن. و ئەوانەی نەبوونەتە ئابۆنە تکایە ئابۆنەی بکەن، بەو شێوەیە ئیتر دەتوانین درێژە بە بابەتەکە بدەین. بەڵام بەڵێ پەخش نەما لەسەر فێسبوک، بەڵام لەسەر یوتوب بەردەوام دەکەین لە کاتژمێرەکانی ئایندەدا. چی ڕوەدا چی ڕوونادا هەوڵ ئەدەم بە پێی توانا لەگەڵتان دابم. ئیتر باس لەوە دەکرێت کە ئێران دەستی بە وەڵامدانەوە کردووە، بەڵام وەڵامدانەوەکەیان تا چ ڕادەیەک جێگەی باوەڕیە؟ لە ڕووی ترس تەماشا دەکەم شتێکی وا زۆر نابینم. پێویست ناکە بکەوینە ناو وردەکاری و دەنگ و باسەکان، ئیتر بێگومان ئێران وەڵامێک ئەداتەوە، بەڵام ئەو وەڵامە وەکو وتم ئەوەی لە بۆ من گرنگە هێزەکانی ئەمریکا دەگرێتەوە ناگرێتەوە، ئەمەیان زۆر زۆر گرنگە. و لە هەمووشی گرنگتر هکامەیان لە ئاکتۆرە نێودەوڵەتیەکان چاینا، رووسیا و کۆریا دێنە ناو بابەتەکە. بێگومان لەوانەیە حیزبوڵڵا دەستێک بوەشێنێ، حوسیەکانیش لەوانەیە دەستێک بوەشێنن، بەڵام ئەمە بەس نییە. ئەمەشیان ئەگەر ئەمەش بکرێتن احتیمالی کۆنتڕۆڵکردنی هەیە، بەڵام لە کاتێکدا چاینا، رووسیا، کۆریا بکەونە ناو بابەتەکە احتیمالی کۆنتڕۆڵکردنی زۆر زۆر کەمتر دەبێت. هاوڕێیان من لێرە کۆتایی بە بابەتەکە دێنم، لەگەڵماندا بن لە ئایندەدا. سوپاستانەکەم کە تاوەکو ئێستا بە کۆمێنت و بە بەشداریکردن بە لایککردن لەگەڵماندا بوون. تکایە هەوڵ بدەن ئەو کەناڵە بە دۆست و هاوڕێکانتان بناسێن. کاتێکی خۆش، ڕێز و سڵاو.